بۆیە تۆ عەقل باجێکی پێ دەبێ غەیری ئەوە. بە ئامانجی ڕێکخستن و کەمکردنەوەی کاتی بەڕێوەچوونی پرسە و کەمکردنەوەی خەرجیەکان لەسەر خاوەن پرسەکان، پشتیوان سادق وەزیری ئەوقاف و کاروباری ئاینی بە وەکالەت لەگەڵ سەرجەم بەڕێوبەری گشتیەکانی وەزارەتەکەی و مامۆستایانی ئاینی و قورئان خوێنانی سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان کۆبووە. پێش بانگی مەغریب ئەو دەنگە زۆرە لە ناو ماڵی منە. سەرۆکی بۆردی ڕێکخستن و یەکخستنی گوتاری ئاینیش دەڵێت، لە کوردستان خاوەن پرسەکان ئەرکێکی قورسیان کەوتۆتە سەر شان، بەتایبەتی لە ڕووی داراییەوە، بۆیە بە پێویستی دەزانین ڕۆژ و کاتی پرسە و پارەی قورئان خوێنانیش کەم بکەینەوە، تاوەکو کەمێک لەو ئەرکەیان لەسەر ئاسان بکەین. بەس لەبۆ بانگ غەیری ئەوەی دیکە جەنابتان دەزانن شەرعەن جائیزە خەڵکی پێویستە حەج کەی. پێشنیارەکان بۆ نموونە ئەوە بوو کە کاتی پرسەدانانەکان کەم بکرێتەوە، بۆ نموونە ئەم دوو ڕۆژەی کە پرسە دادرێ لە سێ سەعات زیاتر دانانیشرێ و هەروەها ئەوەی کە قورئان دەخوێنێ لە پرسەکاندا ڕێژەی پارە وەرگرتنەکەی دیار بکرێ و دەنگی بڵندگۆ و هەروە شێوازی قورئان خوێندنەکە دیاری بکرێ. جگە لە کەمکردنەوەی کات و ڕۆژەکانی پرسە بە گوێرەی وەرزەکانی ساڵ و کەمکردنەوەی پارەی قورئان خوێنان، لە هەمان کاتیشدا بڕیارە شێواز و جل و بەرگی قورئان خوێنانیش دیاری بکرێت. بەشێک لە مامۆستایانی ئاینی و قورئان خوێنانیش دەڵێن ڕێکخستنی کاتەکانی پرسە کارێکی گرینگە، بەڵام پێویستە بە حیکمەتەوە ئەو کێشەیە چارەسەر بکرێت. بێجگە لە بڕیارەکەم ئەگەر پشتگیری جەنابتانی لەگەڵ نەبێت. پێویستە لە هەموو لایەک هەوڵ و تەقەلا بدرێ لە بۆی ئەو گیروگرفتانە زیاد نەبی و یاخود کەم بکرێتەوە چارەسەر بکرێ، ئیتر مەسەلەی پرسەیە مەسەلەی دیکەیە مەسەلەی دیکەیە، پێویستە کەسانی بەڵام بە حیکمەتەوە بە واقعیانەوە لە بازنەی ئیسلامەتی و دابونەریتی کوردایەتی و مەردایەتی دەرنەچی. پرسەکان حەتمەن شتێکی ئادابێکی نەریت و کۆمەڵایەتیە کە لە کوردستان هەیە و لە چەندین ساڵ و لە پێشانیش هەبووە بە تایبەتی لە شاری هەولێرێ، بەڵام وا باشە یعنی ئەگەر ئەو دوو ڕۆژێک کە داندرایە شتێکی چاکە مەسەلەن هاوینان بکرێتە کاتژمێر سێی پێش عەسر هەتاوەکو سەعات شەش واروا زستانانیش سەعات یەک و نیو مەسەلەن لە بۆ سەعات چار کۆتای پێ بێت. هەرچەندە لەو کۆبوونەوەیەدا بڕیار بوو بڕیار لەسەر یەکخستنی پرسە بدرێت، بەڵام بەهۆی زۆری پێشنیازەکان بڕیاردرا لە ماوەی چەند ڕۆژی ئایندەدا بۆچوون و سەرنجی سەرجەم مامۆستایانی ئاینی بە شێوەی فۆڕم وەربگیرێت و دواتر لەگەڵ لێژنەی تایبەتمەند لەگەڵ وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی پێشنیار و سەرنجەکان گفتوگۆ دەکەن و بڕیاری پێویستی لەبارەوە دەدەن. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.